ئەم بەشە کە یبینین ئەمە بریتیە لە چەند کۆمپۆنیێنتێک سێریکە ئێسا بۆ نمونە من ئەمەم هەیە ئەمەی کە یبینین دەستنیشانکردنی ڕەقەم تەلەفۆن و دایانی و بۆ شێوازە من ئەتوانم ئەم بەشە وەکو کۆمپۆنیێنتێ بیبینم ئەمەش ئەتوانم وەکو کۆمپۆنیێنتێ بیبینم واتە ئیشی کۆمپۆنیێنت چیە تۆ ئەتوانی بەکاری بهێنیتەوە لە چەند پەیجێکی جیاواز بۆ نمونە بەشی لۆگین نییە ئەتوانم لە چەند پەیجێک بەش ئەم کۆمپۆنێنتە بەکار بهێنمەوە یعنی زۆر زۆر ئاسایە باشە یان بۆ نمونە ئەم بەشە کە ئەمە داشبۆردەکە ئەتوانم بەشی سایت بار بکەم بە کۆمپۆنێنتی و دووبارە بەکاری بێنمەوە لە پەیجەکانی تر بەشی هێدر بە هەماشەوە دووبارە بەکاری بێنمەوە بۆ پەیجەکانی تر یان بۆ نمونە ئەم کارتانە ئەتوانم بەکاری بێنمەوە بۆ چەند پەیجێکی تر کەواتە ئەمە تۆ توانی وەکو کۆمپۆنێنت تەعاملی لەگەڵا بکەیت ریاکتیش ئەمەی زۆر زۆر جوان و سادە کردوەتەوە یعنی کۆمپۆنێنت بە ئاسانی توانی دروست بکەیت شێوازی دروستکردنی کۆمپۆنێنتیش عادەتەن دوو شێوازی هەیە یەکەم شێواز بە شێوازی فانکشن ئەگەر تۆ حەزێ بە شێوازی فانکشنە بەم شێوازە توانی دروستی کەی دووەم شێواز بە شێوازی ڤاریبڵە باشە سەرکێ بەشی ئیندیە کەس چییە کە ڕێندەری کۆمپۆنێنتی ئاپەکە کۆمپۆنێنتی ئاپ لەکوێ لێرە فایلەکە دروست کراوە بۆ تێستەوە توانی ئیشی لەگەڵا بکەیت باشە ئەم کۆمپۆنێنتی ئاپە چۆن لێرەدا ناسێنراوە لێرەدا ئیمپۆرتم کردووە سەرکە ئیمپۆرت ئاپ فرۆم ئەو پاسە ئەمە لێرەدا چییە کە من ئەڵەم ئیمپۆرتی ئەمە چییە کاتێک ئاچمە ئاپ دۆ جێ ئێس لێرەدا نووسراوە نووسینێک هەیە با بڵێن کۆدێک هەیە نووسراوە ئێکسپۆرت دیفۆڵت ئاپ واتە چی واتە شتێکم بۆ ئێکسپۆرت کە لەناو ئەم فایلەیە بەناوی ئاپەوە ئەمە ئاپەکەی باشە یان ئەڵێ چی ئەڵێن ئەم فایلە لێرەدا بۆم ئێکسپۆرت کە بەناوی ئاپەوە کەواتە کەواتە لێرەدا من ئەڵێم چی ئەم ئاپی کە لێرەدا ناسێنراوە لێرەدا ئەڵێن بەکاری بهێنەوە ئەمە لێرەدا ئێکسپۆرت کراوە لێرەدا من ئیمپۆرت یەکەم بەکاری هێنمەوە لە شوێنێکە ئەمە پاسەکەیەتی پاسەکەی کوێ ئێرێ کۆنتۆل هۆڤەر ئەەکەم ها کۆنتۆل لەسەر دەستی لەسەر دانێ پاشان هۆڤەر کە ها لێرەدا ڕاستەخۆ پێتەڵێ ئەمە پاسەکەیەتی ئەمەش کۆدەکەیەتی کە دروست کرا کەواتە تۆ لێرەدا ئیمپۆرت یەکەی ئەنج ئەمە ئاناسێنی ئاگادار بە لە تاگی شازە ئەو تاگانی کە شازم مەبەسم چی واتە تاگی سەرەتامان هەیە تاگی کۆتاییمان هەیە لە ریاکتە یان لە JSX پێویستە ئەم سلاشە لە کۆتاییە بناسێنی ئێستا ئەمە وەکو تاگێکە توانی سێری بکەیت بەڵام لە HTML دا ئێمە کۆمەڵە تاگی شازمان هەبوو بۆ NBR-مان هەبوو HR-مان هەبوو ئەمانە تۆ بێت چی ئەم سلاشە لەگەڵ یا بەکاربهێنی لە کۆتاییە ئەنجا تەعاملی لەگەڵ ئاکرێ باشە هەمیشە ئەوەش بزانە کۆمپۆنێنت ئێستا جوانتریەکە لەناو دیڤا بێ نەک بۆ نمونە من لێرەدا پیەک ئەنووسم ڕاستەوخۆ شتێکی تر ئەنووسم JSX ئەمە بە دوو ئیلیمنت ئەبینێ بە دوو کۆمپۆنێنت ئەیبینێ بۆیە ئەگەر بتەوێ چەند ئیلیمنتێک لەناو دیڤێکا بێ باشترێکە وەک لەوەی کە تۆ دیڤەکە نەناسێنی دیڤێکی گەورە دروست کە ئەمە دیڤێکی گەورە پاشان لە ناوی ئێجوانت وە لەگەڵ پەرەگرافە هەر شتێک دانی دایبنیانی کێشە نییە ئێستا بۆ نەباتنێکیش دانێم کلیک می بەڵام کاتەکە دێمە دەرەوەی دیڤەکە و بۆ نمونە ئەنکە تاگەکەم ڕاستەخۆ ئیرەرەیە کە ئەمە بە دوو ئیلیمنتی بینێ باشە هەوڵ بە ئەو ئیلیمنتانی کە تۆ دروسیەکەیت با لەناو دیڤێکی گەورەیە بێ یان ئەو کۆمپۆنێنتی کە دروسیەکەیت لەناو دیڤێکی گەورەیە بێ کەواتە ئیشی ئیندێکس چییە ڕێندەرکردنی کۆمپۆنێنتی ئاپە پاشان ئیشی ئاپ لێرەیە چی هەیە کۆمپۆنێنتی دروستکراوە وە لەگەڵەوەشدا لەناو ئاپا تۆ توانی چەند کۆمپۆنێنتێکی تریش لە دەرەوە بەکاربهێنی و ئیشی لەسەر بکەیت ئەمە شێوازی فانکشنە ڕێگای ناسەندنی کۆمپۆنێنتە شێوازێکی ترمان هەیە ئەنووسی SFC SFC واتاچی ستەیتلێس فانکشن کۆمپۆنێنت ستەیتلێس فانکشن کۆمپۆنێنتێ بەم شێوازە دروستەکەی SFC-ەکە و نووسی تابێکەکەی خۆی تەواویەکە لێرەدا کۆنست هەیەک ڤاریبڵی کۆنست کە نەگۆڕە ئەڵێ دروسی کە ناوی کۆمپۆنێنتەکە ناوانێم ئاپ لێرەشدا بە هەمان شێوە دروستکرایەوە ئاپەکە هێنایەوە کە خۆمان دروستما کرد ئێکسپۆرتی چی کردوەتەوە بە هەمان شێوە ئەم ئاپە پاشان ڕیترن کراوەتەوە ئام پرێنتیسس و ئەمە ئەڵێ تۆ کۆدی JSX-ەکە بنووسە یان کۆدی HTML-ەکە تۆ توانی لێرەیە بنووسی
وقوتن ديفيك اكيتو باشن ليردا هالو وورد بونونا انكر تاغ دا انيت جوجل يعني بونونا بيك دا انيت ابو شواز باشا استا بونونا كمان لوريم ابسو ميك دا انيم لوريم اما دورو دي جوايا ليردا بي ار كانوزم هر راسته خو خوی توایه که بلام نبی بم شوازه بیناسین سلاش اگلی ریب که انجا لیر ده بریگه بی اشکید سری که اصابون بی آر سلاش با شوازه توایی که واته هر تاگه که شاز بو تاگی کتایی نبو پیست سلاش اگ بیناسینی اگه در با ام شوازه زوزو جوانه من ام شوازه بکریانم با دروز کنی کمپانید استا اگه بچین سری که راسته خو با شوازه کشینی باشا اما شوازی ناساندنی کمپوننت دور رگمانه با شوازی فنکشن با شوازی کونس باره بود با شواز انا نماز فنکشنه که با دروس اگو لیره دا چیه که ریترنی جه سیکس اگه اکی زور باشا موانی امرو من توانی که بخواتن اسپیرم خواتن لگو